والارض وضعها تەواوی کەن. گوێم لێ نەبوو. ها؟ للانام للانام. زۆربەی خەڵک حەتتا موسڵمانیش لە واقیع عەمەلیا ئەو ئایەتە چۆن ئەخوێنێتەوە والارض وضعها للانام. هەرچەنە ئەیخوێنێتەوە للانام بەڵام لە کردەوەیا ڕەنگە داتەوە کە باوەڕی وایە والارض وضعها للانا خوای گەورە زەوی بۆ من داناوە ئیتر منی تاک منی مەزهەب منی دین بۆ ئێمەی موسڵمان یاخ بۆ ئێمەی سوننە بۆ ئێمەی شیعە بۆ ئێمەی شافعی مەزهەب بۆ ئێمەی حەنبەلی سەیری کە بۆ ئێمەی کورد کە نەما خوای گەورە زەوی بۆ کورد دروست کردووە ئەوەڵێ زەوی بۆ عەرەب دروست کردووە سەیری کە هەمووی تەوافەکە لە دەوری بتێکی بۆگەنا ئەویش بتی چییە؟ ئەنایە ئەنا وەکو فرۆید دەڵێ ئیگۆ super ego وانیە؟ الأنا والأنا العليا خود و خودی باڵا هەمیشە باسی خۆیەکە باسی خۆیەکە خودی خۆی ئەپەرسێ ئەوانیش وا ئەڵێن من قریتنا من قریتکم بە بێ خۆیان جەماعەتەکەی خۆیان ئەڵێن باشە بە جەماعەتەکەی خۆیان ئەڵێن.